بەناوی خی گەورە سڵاتان لەبێ خوێندکارانی خۆشەویست لەوانەیەکی تری چیرۆکی دورگەی گەنجینە دەگەڕێینەوە لاتان وانەی ئەمڕۆمان پەیوەستە بە ئێپیسۆدی شەشەم Episode 6 The Stockade ئەڵقەی شەشەم سەنگەرەکە Stockade واتە سەنگەر While Jim was ashore لە کاتێکە جیم لە کەنار دەریا بوو The doctor now tells the story ئێستا دکتۆر لیڤەسەی چیرۆکەکەمان بۆ دەگێڕێتەوە سەرەتا زۆر بە کورتی پەیوەند یەک دروست دەکەین لە نێوان ئێپیسۆدی پێنجەم و شەشەمدا لە ئێپیسۆدی پێنج وتمان کە شتێکە گەیشتە دورگەکە و پاشەوەی گەیشتنە دورگەکە تاقمەکە لە نێوان خۆیاندا کەوتنە بۆڵبۆڵکردن لەگەڵ یەکتری و فەرمانەکانیان بە باشی جێبەجێ نەدەکردن اینجا کاپتن سمۆڵت کە ئەمە دەبینێ پێشنیاری ئەوە دەکا کە سیلڤەر لەگەڵ پیاوەکانی بنێرنە کەنار دەریا واتە بیان نێرن بۆ سەر دورگەکە ئەوە بوو سیلڤەر بەخۆی و 12 لە پیاوەکانیەوە کە بە سیلڤەرەوە دەیکردە 13 پیاو بە دوو بەلەم ڕۆیشتن بۆ کەنار دەریا و وا بڕیار بوو 13 کەسی تر لەسەر کە شتێکە بمێننەوە بەڵام دواتر جیمیش خۆی فرێدەداتە نێو یەکێک لە بەلەمەکان و ژمارەی ئەو کەسانێک کە دەچنە سەر دورگەکە دەبن بە 14 کەس و 12 کەسیش لەسەر کەشتی ئیسپانیۆڵاکە دەمێننەوە دیارە لە ئەڵقەی ڕابردوو جیم هۆکینز بە سەراتەکەی بۆ گێڕاینەوە بەڵام ئێستا کە جیم لێرە نییە دکتۆر لیڤەسەی چیرۆکەمان بۆ دەگێڕێتەوە واتا بە سەرهاتەکانی ئەم بەشە دوو جار دەگەڕدرێنەوە جارێکیان ئەوە بوو لەلایەن جیمۆ گێڕدرایەوە کاتێکە خۆی لە بەلەمەکە فرێدەدات و دەچێتە نێو جەنگەڵەکە و دەبینێ سیلڤەر لەگەڵ تۆم قسە دەکات دەیەوە ڕازی بکا کە بچێت لەگەڵ تاقمەکەی سیلڤەر دواتر بەهۆی کە تۆم ڕەتی دەکاتەوە کە پەیوەندی بە چەتەکانەوە بکە سیلڤەر دەیکوژێ پاشان جیم بێنگەن دەدۆزێتەوە نامەوێت لێرە زۆر درێژەی پێ بدەم اینجا لێرە دکتۆر درێژە بە چیرۆکە دات و باسی ئەومان بۆ دەکات کە ئەو کاتەی جیم ڕۆیشتووە بۆ کەنار دەریا لەسەر کەشتێکە چی دەگوزارێ و چی ڕوودەدا It was about 1:30 when the two boats went ashore from the Hispaniola. نزیکەی ساعت 1:30 بوو کاتێ دوو بەلەمەکە لە لای هیسپانیۆڵاکەوە ڕۆیشتن بۆ کەنار دەریا. ئەمە ئەو کاتەیە کە بەلەمەکانی سیلڤەر بەڕێدەکەون بۆ کەنار دەریا و جیمی ژێکێکە لەوانەی کە لەگەڵ بەلەمەکان دەڕوا. And the captain, the squire and I were talking in the cabin. و کاپتن سمۆڵت و ئاغا و من کە مەبەستی خۆیەتی دکتۆر چونکە دکتۆر چیرۆکەمان بۆ دەگێڕێتەوە لە ناو کابینەکەدا قسەمان دەکردن واتە ئەو کاتی جیم ڕۆیشت بۆ کەنار دەریا لەگەڵ سیلڤەر و جەماعەتەکەی کاپتن و ئاغا و دکتۆر لە نێو کابینەکەدا قسەیان دەکردن Down came Hunter هەنتە هاتە خوارەوە هەنتە کێ بوو؟ Who was one of the honest men هەنتە یەکێک بوو لە پیاوە ڕازگۆکان یەکێک بوو لە پیاوە بڕوا پێکراوەکان و هەروەها یەکێکیش بوو لە پیاوەکانی ئاغا And he told us that Jim Hawkins had got into one of the boats and gone ashore with the other men. هەنتە پێیوتین کەوا جیم هۆکینز سواری یەکێک لە بەلەمەکان بووە و لەگەڵ پیاوەکانی تر ڕۆیشتووە بۆ کەنار دەریا. کەواتە هەنتە هەواڵی ڕۆیشتنی جیم دەگەیەنێ بە ئاغا و دکتۆر و کاپتنەکە. پێشتر وتمان کاتێ جیم خۆی فرەدایانێ و بەلەمەکە لەلایەن سیلڤەرەوە بینرا. بەڵام لێرە بۆمان دەردەکەوێت کە بەتەنها سیلڤەر جیمی نەبینیوە بەڵکو هەنتەریش بینیوێتی و دواتر خەبەر دەداتە ئاغا و دکتۆر و کاپتنەکە پێیان ڕادەگەێنێت کە جیم لەگەڵ پیاوەکانی سیلڤەر ڕۆیشتووە بۆ کەناراوەکە We trusted him دکتۆر دەڵێ ئێمە متمانەمان بە جیم هەبوو واتا دەمانزانی کە جیم بۆ ئەوە نەچووە بۆ کەنار دەریا کە پەیوەندی بە تاقمەکەی سیلڤەرەوە بکە But we were worried about his safety بەڵام ئێمە نیگەرانی سەلامەتی ئەو بووین لە خەمی سەلامەتی ئەودا بووین After a while, Hunter and I decided to take another rowing boat and go ashore in order to explore. دکتۆر دەڵێ پاش ماوەیەک من و هەنتەر بڕیارماندا بەلەمێکی تر ببەین و بڕۆینە کەنار ئاوەکە بۆ ئەوی ئەو ناوچەیە بگەڕین. دیارە دکتۆر دەویست سەرێک لە سەنگەرەکە بدات چونکە پێشتر لەسەر نەخشەی گەنجینەکە بینی بووی. The first two boats had gone far to the right. ئەو دوو بەلەمەی کە یەکەم جار ڕۆشت بوون مەبەستی لە بەلەمەکانی سیلڤەرە زۆر دوورکەوتبوونەوە بەدەستە ڕاستدا. But Hunter and I came straight in. دەڵێ بەڵام من و هەنتە ڕێک ڕۆیشتین. In the direction of a stockade which we had seen on the treasure map. بە ئاراستەی سەنگەرێک ڕۆیشتین کە لە نەخشەی گەنجینەکەدا بینی بوومان. کەواتە دکتۆر و هەنتە چۆن سەنگەرەکەیان دۆزیەوە بەهۆی نەخشەی گەنجینەکەوە کە دیارە پێشتر سەنگەرەکەیان لەسەر نەخشەکە بینی بوو. There was a man waiting in each of the boats on the shore. لەناو هەر یەکێک لە بەلەمەکان کەسێک چاوەڕێی دەکرد لە کەنار ئاوەکە دیارە ئەو دوو کەسە بۆ جێهێڵراون بۆی ئاگیان لە بەلەمەکان بێ They saw us but did nothing ئەوان ئێمەیان بینی بەڵام هیچیان نەکرد واتە هیچ کاردانەوەیەکیان نەبوو When we landed کاتێک گەیشتینە وشکانی
I jumped out holding 2 loaded pistols and ran into the trees. دەڵێ من خۆم لە بەلەمەکە فرێدا و 2 دەمانچەی سوار یاخۆ بڵێن 2 دەمانچەی پڕگول لەم هەڵگرتن و ڕام کرد بۆ نێو درەختەکان. I had not gone more than 100 yards. دەڵێ لە 100 یارد زیاتر نەڕۆشت بووم when I came to an open area. کاتێک گەیشتمە ناوچەیەکی کراوە، ناوچەیەکی بربەرەڵا and saw the stockade. و سەنگەرەکەم بینی. دیارە سەنگەرەکە زۆر لە کەنار ئاوەکە دوور نەبووە. There was a little hill that had a fresh water spring coming out of it. گردێکی بچووکی لێبوو کانیەکی ئاوی سازگاری لێوە هەڵدەقۆڵا. اینجا وەسفی سەنگەرەکەمان بۆ دەکا. A strong wooden house. دەڵێ خانوویەکی دارینی بەهێز بوو which was big enough to hold about 20 people. کە بە ئەندازەیە گەورە بوو نزیکەی جێگای 20 کەسی تێدا دەبووە. نزیکەی 20 کەسی لەخۆ دەگرت. Had been built by this spring. ئەم خانوەدارینە لە لای ئەم کانیە دروستکرا بوو. Each wall had several holes in it. هەر دیوارێکی چەند کونێکی تێدا بوو. سوودی ئەو کونانە چی بوو؟ So that muskets could be fired from inside. بۆ ئەوەی لە دیوی ژوورەوە تەقیان لێوە بکرێ. واتە بۆ ئەوەی لە دیوی ناوەی سەنگەرەکەەوە لەو کونانەوە لولەی تفەنگەکانیان بێنە دەرەوە و تەقیان لێوە بکەن. مەسکێت جۆرە چەکێکی لولە درێژە کە لە ڕابردوودا بەکاردەهات لە شێوەی تاپڕ و بڕنە و ئەو شتانەدایە. All around a wide space had been cleared. و بە چواردەوری سەنگەرەکەدا شوێنێکی فراوان پاکرابەوە واتە پوش و پەڵاشی لێلا درابوو. And then the stockade was completed by a tall fence. پاشان سەنگەرەکە بە سیاجێکی بەرز یا بڵین بە پەرژینێکی بەرز تەواو کرابوو یاخۆ بڵین دەورە درابوو. With its fresh water and strong walls, بەو ئاوە سازگارە و بەو دیوارە بەهێزانەیەوە the stockade would be the best place for us to stay. سەنگەرەکە باشترین شوێن بوو بۆ ئێمە بۆ ئەوەی لێی بمێنینەوە. هەم ئاوێکی سازگاری هەبوو هەم دیوارەکانی بەهێز و پتە بوون. ئەمەش دوو لە گرنگترین تایبەتمەندیەکانی سەنگەرەکە بوون کە هۆکار بوون بۆ ئەوەی لێی بمێنینەوە. Suddenly from across the island لە ناکاو لە لای دورگەکەوە there came the terrible cry of a dying man. هاواری سامناکی مردنی کەسێک هات. دیارە لە ئەپیسۆدی 5دا دوو لە پیاوە ڕازگۆکان کوژران یەکێکیان ئالان بوو کە بەدەستی پیاوەکانی سیلڤەر کوژرا ئەوەی تریان تۆم بوو کە بەدەستی سیلڤەر خۆی کوژرا. اینجا ئەو کاتێک کە دکتۆر لە سەنگەرەکەەوە گوێ لە دەنگی مردنی ئالان دەبێ لەو کاتەدا جیم لە پشتدارێک خۆی حەشاردا و سەیری سیلڤەر دەکا کاتێک لەگەڵ تۆم قسە دەکات و دەوێت ڕازی بکات کە پەیوەندی بە تاقمەکەی ئەوە بکات. ڕێک لەو کاتەدا هاواری مردنی کەسێک دێت. دواتر ئەوەیە تۆم پرسیار لە سیلڤەر دەکات دەڵێ ئەوە چی بوو؟ ئەویش بە زەردەخەنەیەکە وەڵام دەداتەوە دەڵێ ئۆ دەبێ ئەوە ئالان بوو بێ. اینجا دوای ئەوەی دکتۆری گوێی لەو دەنگە دەبێ دەڵێ I made my decision in a moment. دەڵێ من دەست بەجێ بڕیاری خۆمدا. Ran towards the shore and jumped into the boat. ڕام کرد بەرەو کەنار ئاوەکە و خۆم هەڵدانێ و بەلەمەکە. We were soon on board the Hispaniola again. ئەم جارەش بە زوویی گەیشتینەوە سەرکەشتی هیسپانیۆڵاکە. دیارە دکتۆر بەتەنها دەچێ بۆ سەنگەرەکە هەنتەر لە کەنار ئاوەکە ماوەتەوە. Where everyone was frightened and worried. دەڵێ کە گەیشتینەوە سەر هیسپانیۆڵاکە هەموویان ترسابوون و نیگەران بوون چونکە ئەوانیش گویان لەو دەنگە بوو. I told the captain my idea and we made a plan. بیرۆکەکەی خۆم بە کەشتیوانەکە وت و بەیەکەوە پلانێکمان دانا. دیارە پلانەکە ئەوەیە کە ئازوقە و پێداویستی و باڕوت و چەکەکان لەسەر هیسپانیۆڵاکەوە بگوازنەوە بۆ سەنگەرەکە. We gave old Redruth 3 or 4 loaded muskets and left him on the ship. سێ چوار سیلاحی پڕفیشەکماندا بە ڕێدروثی بە ساڵاچوو و لەسەر کەشتێکە جێمان هێشت. بۆچی تۆم ڕێدروثیان لەسەر کەشتێکە بەجێهێشت؟ To watch the 6 seamen that we did not trust. دەڵێ بۆ ئەوەی چاودێری ئەو 6 دەریاوانە بکات کە متمانەمان پێیان نەبوو. Then we started filling the boat with supplies. پاشان دەستمان کرد بە ئاخنینی بەلەمەکە یاخۆ بڵێن دەستمان کرد بە پڕکردنی بەلەمەکە لە ئازوقە و پێداویستیەکان کە پێکهاتبوون لە gunpowder, muskets, باروت و چەک و bags of biscuits, کیسە بسکیت, small barrels of meat and brandy, بەرمیلی چووکەی گۆشت و شەراب, and of course my medicine chest و بەدڵنیاییەوە سندوقی پزیشکیوانەی کەشم. As we rowed to the shore, کاتێ سەوڵمان لێدا بۆ کەنار ئاوەکە, one of the seamen much further up the beach saw us and ran into the woods. یەکێ لە دەریاوانەکان زۆر دوورتر لە سەرەوەی کەنار ئاوەکە ئێمەی بینی و ڕای کرد بۆ نێو دارستانەکە.
We unloaded the supplies and left Joyce. ئەشیاکانمان دابەزان و جۆیسمان بەجێهێشت لە سەنگەرەکە. جۆیس کێ بوو؟ Who was another honest man. ئەویش یەکێکی تر بوو لە پیاوە باوەڕ پێکراوەکان و هەروەها ئەویشیان لە پیاوەکانی ئاغا بوو. ئەی بۆچی جۆیسیان بەجێهێشت؟ To look after the supplies. بۆ ئەوەی ئاگای لە ئازوقە و پێداویستیەکان بێت. ئەگەر پرسیارمان بۆ بێتەوە بڵێ بۆچی تۆمیان لەسەر هیسپانیۆڵاکە بەجێهێشت دەڵێن بۆ ئەوەی چاودێری ئەو شەش دەریاوانە بکات کە متمانەمان پێیان نەبوو. بەڵام ئەی بۆچی جۆیسیان لە سەنگەرەکە بەجێهێشت؟ بۆ ئەوەی ئاگای لە ئازوقە و پێداویستیەکان بێت. هەنتە and I returned for a second load. دکتۆر دەڵێ من و هەنتە گەڕاینەوە بۆ باری دووەم. واتە دکتۆر و هەنتە دەگەڕێنەوە بۆ سەر هیسپانیۆڵاکە. The reason why we risked a second trip was that هۆکاری ئەوەی کە بۆچی مجازەفەمان بە کەڕەتی دووەمەوە کرد یاخو بڵین هۆکاری ئەوەی کە بۆچی بۆ کەڕەتی دووەم خۆمان خستەمە ترسیەوە ئەوە بوو though the majority of the crew were on the island not one of them had a gun. لەگەڵ ئەوەی بەشی زۆری دەستەی کەشتیوانی لەسەر دورگەکە بوون یەک کەسیشیان چەکی پێ نەبوو. هەموویان بێچەک بوون. ئەمەش هەلێک بوو بۆ ئەوەی بتوانین بە ئاسانی ئەشیاکانمان بگوازینەوە. ئەگەر چی لە کۆتاییدا دەردەکەوێت کە چەکیان پێ بووە بەڵام بەدزی چەکەکانیان بردوون. When we had unloaded after the second trip کاتێ پاش کەڕەتی دووەم بارەکەمان دابەزاند Hunter and Joyce stayed ashore. ئەم جارەیان هەنتەر و جۆیس لە کەنار ئاوەکەمانەوە. کە دەڵێ پاش کەڕەتی دووەم بارەکەمان دابەزاند ئەمە دەبێتە گەشتی سێیەم. And I rode as fast as I could back to the Hispaniola. منیش هەتا لە توانامدا بوو بە خێرایی سەوڵم لێدا و گەڕامەوە بۆ لای هیسپانیۆڵاکە. لە گەشتی چوارەمدا دکتۆر بەتەنها دەگەڕێتەوە بۆ لای کەشتیەکە. Then the squire, Captain Smollett, Redruth, myself and one other sailor, Abraham Gray, climbed into the boat. پاشان ئاغا و کەشتیوان سمۆڵت و ڕێدروث و خۆم و دەریاوانێکی تر کە ناوی ئابراهام گرەی بوو سواری بەلەمەکە بووین. دیارە ئابراهام گرەی پێشتر لەگەڵ پیاوەکانی سیلڤەردا بووە بەڵام بەپێی تێکسبووکە ئەسڵیەکە کاپتن سمۆڵت چەند جارێک داوای لێ دەکات پێی دەڵێت تۆ کەسێکی باشی داوات لێ دەکەم کە بێیتە گەڵ ئێمە ئەویش دوجار ڕازی دەبێت کە لەگەڵ ئەوان بڕوا. This fifth trip was dangerous. ئەم کەڕەتی پێنجەمە یا ئەم گەشتی پێنجەمە پڕمەترسی بوو. بۆچی گەشتی پێنجەم مەترسیدار بوو؟ لەبەر دوو هۆکار. هۆکاری یەکەمیان There were too many men. بەلەمەکە نەفەری زۆری تێدا بوون، 5 کەسی تێدا بوون. ئەوانیش بریتی بوون لە ئاغا و کەشتیوان سمۆڵت و ڕێدروس و دکتۆر لیڤەسێی و واروها ئابراهام گرەی. هۆکاری دووەمیان and we were also carrying another load of supplies. و دەڵێ هەروەها بارە ئازوقەیەکی تریشمان پێ بوو. خوێندکارانی عزیز لە دوو شت ئاگادار بن. یەکەمیان جیاوازی نێوان تریپ و لۆد، دووەمیان چۆنێتی هەژمارکردنی تریپەکان. دیارە بەپێی ئەم چیرۆکە ڕۆیشتن لە لای کەشتێکەوە بۆ سەنگەرەکە بە گەشتێک هەژمار کراوە و گەڕانەوە بۆ سەر کەشتێکە بە گەشتێکی تر کە ئەمەش دەکاتە 5 گەشت بەڵام 3 بار ئازوقە دەگوازنەوە. The sea had become rougher. دەڵێ دەریاکە سەختتر بوو. Rougher واتە چۆن بڵێ دەریاکە شەپۆلی گەورە و ترسناکی دەدان and several times some water came over the side of the boat. و چەند جارێک کەمێ ئاو بەڕۆخی بەلەمەکەدا هاتە نێو بەلەمەکەوە. Suddenly the captain said, "Look behind us, the gun." لە ناکاو کەشتیوانەکە وتی سەیری دوامان کەن تۆپەکە. لێرەدا وشەی گان مەبەستی لە کاننەوەتە مەبەستی لە تۆپەکەیە. The 5 men left on board were preparing to fire the cannon. ئەو 5 کەسەی کە لەسەر کەشتێکە مابوونەوە ئامادە باشیان دەکرد بۆ تەقاندنی تۆپەکە. بۆچی دەڵێ 5 کەس خۆ پێشتر وتمان تۆم ڕێدروسیان بەجێهێشت لەسەر هیسپانیۆڵاکە بۆی ئاگای لەو 6 دەریاوانە بێت کە متمانەیان پێیان نەبوو. بەڵام لە ئێستادا ئابراهام گرەی کە یەکێک بوو لەو 6 کەسانە هاتۆتە ڕیزی کاپتن و ئاغا و دکتۆر تەنها 5 کەس لە پیاوەکانی سیلڤەر یاخود لە چەتەکان ماونەتەوە لەسەر کەشتێکە. We had forgotten all about this big powerful gun. دەڵێ ئێمە هەر بە تەواوی ئەم چەکە گەورە و بەهێزەمان لەبیر کردبوو مەبەستی لە تۆپەکەیە. Israel was Flint's gunner, said Gray with fear in his voice. Gray کە ترس بە دەنگیەوە دیار بوو وتی ئیزرائیل تۆپچی فلین بوو. کەواتە لە سەردەمی فلیندا ئیزرائیل هانز یەکێک بوو لە چەتەکان واروە تۆپ هاوێژی فلین بووە. Trelawney, who was the best of us with a gun, loaded his musket. Trelawney کە بە چەکەوە باشترینمان بوو دیارە ئەو چەکی پێ بووە دەڵێ سیلاحەکەی سوار کرد. We stopped rowing. سەوڵەکانمان وەستاندن. Then he took aim and fired. اینجا ئاغا نیشانەی لێگرت و تەقای کرد. Just at that moment,
ڕێک لەو ساتەدا واتە لەو ساتەدا کە ئاغا تەقەی کرد Israel Hands who had been loading the gun Israel Hands کە خەریکی سوارکردنی تۆپەکە بوو bent down خۆی داهێنایە و خۆی چەماندەوە The shot flew past him and hit one of the other men on deck گولەکە بەلای ئەودا تێپەڕی و بەریەکێک لە پیاوەکانی تری سەرکەشتێکە کەوت دیارە لە چیرۆکەکەدا ئاماژە بە ناوی ئەو کەسە نەکراوە کە گولەکەی بەردەکەوێت Then we heard shouting from the ship and also from the shore پاشان گوێمان لە هاتوو هاوار بوو کە لە لای کەشتێکەوە دەهات و هەروەها لە کەنار ئاوەکەشەوە بە هەمان شێوە where we could now see the other pirates coming out of the woods ئەو ساکە دەماتوانی بە ئاسانی چەتەکانی تر ببینین کە لە ناو جەنگەڵەکە دەهاتنە دەرەوە لە نێو دارستانەکە دەهاتنە دەرەوە It was not long until a shot from the cannon fell right by our boat زۆری نەخایەن هەتا گولە تۆپێک ڕێک بە نزیک بەلەمەکەمان کەوت ئاگادار بن تۆپەکە بە نزیک بەلەمەکە دەکەوێت نەک بەرخودی بەلەمەکە چونکە ئەگەر تۆپەکە بەر بەلەمەکە کەوت وایە ئەو ساکە هەموو ئەوانەی کە لە نێو بەلەمەکەدا بوون دەکوژران And she began to sink بەلەمەکە دەستی کرد بە نەقۆمبوون Luckily we were not far from the shore خۆشبەختانە زۆر لە کەنار ئاوەکەوە دوور نەبووین As we walked through the waves and up onto the beach کاتێ بەپێ بەنێو شەپۆلەکاندا دەڕۆیشتین و هەڵگەڕاین بۆ کەنار ئاوەکە Our poor boat and about half of our powder and supplies بەلەمە نەکبەتەکەمان و نزیکەی نیوەی باروت و ئازوقەکەمان lay and the water behind us لە دوای خۆمانەوە لەژێر ئاوەکە بەجێمە To make things worse لەوەش خراپتر we could now hear shouting coming from the woods nearby ئەم جارەی گوێمان لە هاتوو هاوارێک بوو کە لە دارستانەکەی نزیکمانەوە دەهات لێرە دەمەوێت ڕوونکردنەوەک لەسەر ژمارەی گەشتەکان و ژمارەی بارەکان بدەم سەرەتا دەمەوێت ئەوە بڵێم کە بەپێی فەرهەنگی ئۆکسفۆرد تریپ واتە گەشتکردن بۆ شوێنێک و دووبارە گەڕانەوە بۆ ئەو شوێنە واتە بەچوون و هاتنەوە پێی دەگوترێت تریپ بەڵام لەم چیرۆکەدا ناڕوونیەک هەیە ئەویش ئەوەیە لە گەشتی دووەمەوە دێتە سەر گەشتی پێنجەم اینجا لێرەدا دوو ئەگەر هەیە ئەگەر یەکەمیان ئەوەیە دەکرێت 5 گەشتی ئاساییان ئەنجامدا بن واتە چوون و هاتنەوە بە گەشتێک حساب کرابێ و نووسەرەکە بە پێویستی نەزانی بێ ناوی هەموو گەشتەکان بێنێ ئەگەری دووەمیشیان ئەوەیە کە هەر سەرێک بە گەشتێک هەژمار کرابێ واتە لەسەر هیسپانیۆڵاکەوە بۆ سەنگەرەکە گەشتێک و گەڕانەوە بۆ سەر هیسپانیۆڵاکە گەشتێکی تر ئەگەری دووەمیان وەربگرین لە گەشتی یەکەم و باری یەکەمدا واتە first trip and first load Dr. Hunter and Joyce دکتۆر و جۆیس و هەنتە بەشداری دەکەن بەشداری باری یەکەم و کەڕەتی یەکەم دواتر جۆیس بەجێ دەڵێن بۆی ئاگای لە پێداویستیەکان بێ ئەمە تا ئێرە گەشتی یەکەم اینجا دکتۆر و هەنتە دەگەڕێنەوە بۆ لای هیسپانیۆڵاکە کە ئەمەش دەبێتە second trip واتە گەشتی دووەم پاشان بارێکی تر کە دەکاتە باری دووەم لە بەلەمەکە بار دەکەن و ئەمجاریان کە دەکاتە گەشتی سێم دکتۆر و هەنتە بارەکە دەگوازنەوە اینجا پاژەوەی بارەکە دەگەێنە شوێنی مەبەست ئەمجاریان هەنتەریش لە کەنار ئاوەکە بەجێ دەهێڵن لەگەڵ جۆیس دکتۆر بەتەنها دەگەڕێتەوە بۆ سەر هیسپانیۆڵاکە گەڕانەوەی دکتۆر بۆ سەر هیسپانیۆڵاکە دەبێتە گەشتی چوارەم کەڕەتی چوارەم اینجا لە گەشتی پێنجەم و کۆتایی و باری سێمدا ئاغا و کاپتن و دکتۆر و تۆم ڕەدروث و ئابراهام گرێی سواری بەلەمەکە دەبن کە ئەمەش دەکاتە گەشتی پێنجەم لە گەشتی پێنجەمدا کە دەڕۆن جارێکی تر ناگەڕێنەوە بۆ سەر هیسپانیۆڵاکە خوێندکاری عزیز بە هیچ جۆرێک پێویست ناکات دەستکاری تریپەکان بکەن چکە بەشێک لە مامۆستاکان و خوێندکاران پێیان وایە کە دەبێت گەشتی پێنجەم بگۆڕدرێت بۆ گەشتی سێم بە دڵنیاییەوە منیش لەگەڵیاندا لەبەرەوەی ناڕوونیەک هەیە لە تێکسبوکەکەدا بەڵام دڵنیاتان دەکەمەوە کە هیچ پێویست بۆ ناکات لە کتێبەکە چی نووسراوە ئێوەش بەو جۆرە مامەڵە لەگەڵ دەقەکاندا بکەن و لە تێکستە ئەسڵیەکەشدا لە تێکستی ئەسڵی چیرۆکی دورگەی گەنجینەدا بە هەمان شێوە لە گەشتی دووەمەوە دێتە سەر گەشتی پێنجەم بەشی دووەمی ئەپیسۆدی 6 The First Day in the Stockade یەکەمین ڕۆژ لە نێو سەنگەرەکەدا بەشی دووەمی ئەپیسۆدی 6 باس لەوە دەکات کە لە یەکەم ڕۆژیان لە نێو سەنگەرەکەدا چی ڕوویدا دیارە لە کۆتایی بەشی یەکەم ئەوە بوو کە جەماعەتی ئاغا بەلەمەکەیان نقۆم بوو و نزیکەی نیوەی ئازوقە و پێداویستی و باڕوتەکانیان کەوتە ژێر ئاوەوە اینجا لە دارستانەکەی نزیکیانەوە گوێیان لە هاتوو هاواری چەتەکان دەبێ بۆیە دکتۆر دەڵێ We ran as quickly as we could to the stockade هەتا توانیمان بە خێرایی ڕامان کرد بۆ لای سەنگەرەکە And at every step we could hear the pirates' voices more loudly
لەگەڵ هەر هەنگاوێکمان دەنگی چەتەکانمان بە ئاستێکی بەرزتر دەبیست چکە لێمان نزیکتر دەبوونەوە. Just as we reached the stockade, هەر کە گەیشتینە سەنگەرەکە, 7 men appeared out of the woods. حەوت پیاو لە نێو دارستانەکەەوە دەرکەوتن کە سەر بە چەتەکان بوون. The squire and I fired. من و ئاغا تەقەمان کرد واتە دکتۆر و ئاغا تەقەیان کرد. And so did Hunter and Joyce from inside the log house. هەروەها هەنتەر و جۆیسیش لە ناو خانوەدارەکەەوە تەقەیان کرد. One of the mutineers fell to the ground. یەکێ لە یاخیبووەکان کەوتە سەرزەوی واتە فیشەکی بەرکەوت. And the rest turned and ran into the trees. و باقی پیاوەکانی تر کەمانەوە 6 کەس سوڕانەوە و ڕان کرد بۆ نێو درەختەکان. We went to look at the man who had fallen. دەڵێ ڕۆیشتین بۆ ئەوی سەیری ئەو پیاوە بکەین کە کەوتبوو بەهۆی ئەوەی کە فیشەکی بەرکەوتبوو. And at that moment ڕێک لەو کاتەدا واتە لەو کاتێک کە چوین سەیری پیاوە کەوتووەکە بکەین, a shot came out of the trees and hit poor Tom Redruth. گولەیەک لە نێو درەختەکانەوە هات و بەر تۆم ڕێدروسی بە سەزمان کەوت. He cried out with pain. تۆم لە تاو ئازار هاواری کرد. And we carried him bleeding inside the wooden house. ئێمەش هەڵمانگرت و بردمان بۆ نێو خانوەدارینەکە کە خوێنی لەبەر دەڕۆی خوێنی لێدەچۆڕە. The squire fell down beside him and kissed his hand, crying like a child. ئاغا لە تەنیش تۆمی بە سەزمان بە چۆک داکەوت و دەستی ماچ کرد کە وەک مناڵێک بۆی دەگریا. و بەم جۆرە وەسفی تۆم دەکا دەڵێ Redruth was a good man. Redruth پیاوێکی باش بوو and had always followed orders silently and well. و هەمیشە بە باشی و بە بێدەنگی فەرمانەکانی جێبەجێ دەکردن. Not long after that, he closed his eyes and died. زۆری نەخایەن دوای ئەوە چاوەکانی لێگنان و گیانی سپارد. هۆکاری ئەوەی کە ئاغا زۆر پەرۆشی تۆمێتی ئەوەیە کە تۆم یەکێک بوو لەو پیاوانەی کە ئاغا لە ماڵەوە لەگەڵ خۆی هێنای و بەردەوە لەگەڵ خۆیان بیهێنێ لە ماڵی ئاغا دەژیا و خزمەتی دەکرد. هەر بۆیەش زۆر پەرۆشێتی و بۆی دەگری. The captain, whose pockets were full of things he had taken from the ship, کەشتێوانەکە کە گیرفانەکانی پڕ بوون لەو شتانەی کە لە لای کەشتێکەوە هێنابوونی, دیارە هەندێک لەو شتانەی کە حەجمیان بچووک بووە و بە پێویستی زانیون خستونیەتە نێو گیرفانیەوە, took out a flag and put it carefully over Tom's body. ئاڵایەکی لە گیرفانی دەرهێنا و بەوریاییەوە بەسەر لاشەی تۆمی دادا و لاشەکەی پێداپۆشی. Then he put another on a tall tree branch high above. پاشان ئاڵایەکی تری بەسەر لقی درەختێکی بەرز دادا کە دیارە درەختەکە لقەکانی چوبوونەوە سەر سەنگەرەکە. Following that, he came to me and spoke quietly. دوا بەدوای ئەوە کاپتن سمۆڵت هات بۆ لای من و بەهێمنی قسەی کرد و وتی, Dr. Livesey, he said. وتی Dr. Livesey, how many weeks is it until Blandly will send a ship to look for us? وتی چەند هەفتەی پێدەچێت تاکو بڵاندلی کەشتێکە دەنێرێ بۆ ئەوی بەدواماندا بگەڕێ. I told them it'd be months and not weeks. منیش پێم وت چەند مانگێکی پێدەچێت نەک چەند هەفتەیەک. کاپتن سمۆڵت دەیزانی کە بڕیار وایە بڵاندلی کەشتێکیان بەدوادا بنێرێ, بەڵام بە دەقیقی نەیدەزانی لە چ ڕۆژ و بەروارێکدا کەشتێکە دەنێرێ. Well, sir, then it's very bad that we lost the second load of supplies. کەشتیوانەکە وەڵامی دایە وتی گەورم کەوابێت جێی نیگەرانیە کە باری دووەمی ئازوقەکەمان لەدەست چوو. The food supplies are very limited, he replied. وتی پێداویستەکانی خۆراکمان زۆر سنووردارن. دەمەوێت لێرە ڕوونکردنەوەیەک لەسەر ئەوە بدەم کە بۆچی کاپتنەکە دەڵێ شتێکی ناخۆشە کە باری دووەمی پێداویستەکانمان لەدەست چوو. دیارە ئەگەر بگەڕێنەوە بۆ بەشی یەکەمی ئەپیسۆدەکە دەزانین کە دکتۆر 3 باری گواستنەوە لەسەر کەشتێکەوە بۆ سەنگەرەکە. ئەوە بوو لە باری یەکەم جۆیسیان بەجێهێشت لە سەنگەرەکە و لە باری دووەم هەنتەر و جۆیس, بەڵام باری سێمیان بەهۆی ئەوەی کە بەلەمەکە بارێکی لێبار کرابوو 5 کەسیشی تێدا بوون و گولە تۆپێکیش بە نزیک بەلەمەکە کەوت. ئەمە بۆ هۆی ئەوەی بەلەمەکەیان نقوم بێت و نزیکەی نیوەی پێداویستی و باروتەکانیان کەوتنە ژێر ئاوە, واتە بەپێی ئەوە بێ باری سێمیان لەدەستچوو نەک باری دووەم. بەڵام لە تێکستە ئەسڵیەکەدا بەم جۆرە باس کراوە کە باری دووەمیان لەدەستداوە و لە تێکستبووکی سەنڕایزیشدا بە هەمان شێوە دەڵێ باری دووەم. بۆیە بە پشت بەستن بە تێکستبووکە ئۆریجیناڵەکە و ئەوەشی کە لە سەنڕایزی 12 نووسراوە باس کراوە, ئێمەش زانیاریەکان وە خۆی دەگوازینەوە بەبێ دەستکاری. بۆی ئەگەر لە داهاتوودا پرسیارێک لەسەرمە هاتەوە ئێمە نەبینە هۆکاریەوەی کە بە هەڵە وەڵامی ئەو پرسیارە بدەنەوە. هەر بۆ خۆشی پێویست ناکات دەستکاری تێکستبووکەکە بکەن. لە تێکستبووکەکە چی نووسراوە ئێوەش بە هەمان شێوە مامەڵە لەگەڵ دەقەکاندا بکەن. بۆ نمونەکە نووسراوە This fifth trip, گەشتی پێنجەم.
کە نووسراوە باری دووەمان لەدەستدا ئێمەش وەکو باری دووە مامەڵی لەگەڵدا دەکەین. Just then, with a loud roar, هەردوای ئەوە لەگەڵ گرمەیەکی بەرز roar لێرە داواتە گرمەی تۆپ a cannonball landed inside the stockade. گولە تۆپێک لە نێو سەنگەرەکە بە زەوی کەوت. Perhaps they can see the flag from the ship, said the captain. کاپتنەکە وتی پێدەچێت لە لای کەشتێکەوە ئاڵاکە ببینن. کەواتە چەتەکان بۆیە تۆپ بارانی سەنگەرەکەیان کرد چونکە ئاڵاکەیان لەسەر سەنگەرەکە بینی. ئەو ئاڵای کە کاپتن سمۆڵت بەسەر لقی درەختێکی بەرزی دادا. We were safe enough inside. ئێمە لە ژوورەوە لە نێو سەنگەرەکەدا تەواو سەلامەت بووین، مەترسیمان لەسەر نەبوو. But the balls continued to fall throughout the evening. بەڵام تۆپەکان بە درێژایی ئێوارە بەردەوام بوون. The woods between us and the beach are probably safe, said the captain after several hours. پاش چەند سەعاتێک کەشتیوانەکە وتی پێدەچێت جەنگەڵەکەی نێوان ئێمە و کەنار ئاوەکە سەلامەت بن. و ئێستا دەریاکە نیشتۆتەوە و تا هەڵکشان و داکشانی ئاوەکە نەماوە. Our supplies shouldn't be underwater now. ئێستا نابێ پێداویستەکانمان نابێ ئەشیاکانمان لەژێر ئاو بن. I need some volunteers to go and bring them back. پێویستم بە هەندێک کەسی خۆبەخشە بۆی بچن ئەشیاکان بێننەوە. بۆیە ئابراهام گرێی و هەنتە وەکو خۆبەخش دەڕۆن بۆی ئەشیاکان بێننەوە. Gray and Hunter went quietly down to the shore. گرێی و هەنتە بەهێمنی ڕۆژنە خوارەوە بۆ کەنار ئاوەکە. But they were too late. بەڵام زۆر دواکەوت بوون واتە کار لە کارترازا بوو. چەتەکان گورزی خۆیان وەشاندە بوو. 4 or 5 of the mutineers were already there. 4-5 کەس لە یاخیبووەکان پێشتر گەیشتبوونە ئەوێ پێش ئەوەی هەنتە و گرێی بگەن ئەوێ. Loading our supplies onto one of their small boats. پێداویستەکانی ئێمەیان لە یەکێک لە بەلەمە بچووکەکانی خۆیان باردەکرد. Silver was in the boat. Silver لە نێو بەلەمەکەدا بوو. واتە ئەو کاتێک کە چەتەکان هاتن بارەژێر ئاوکەوتەکە ببەن سیلڤەریشیان لەگەڵدا بوو. And all the men now had muskets. ئەوسا هەموو پیاوەکان شەکیان پێ بوو. Which must have been kept secretly on the ship. کە دەبوو لە ناو کەشتێکە بەنهێنی هەڵگیرابن. دیارە هەر لە سەرەتای ڕۆیشتنیان بۆ سەر دورگەکە بە دزیەوە چەکیان لەگەڵ خۆیان بردوون. There were now only 6 of us left. ئەو کاتە ئێمە تەنها 6 کەسمان مابوونەوە. With food supplies to last us for only about 10 days. و پێداویستەکانی خۆراکیشمان تەنها بەشی نزیکەی 10 ڕۆژی دەکرد. ئەو 6 کەسە کێ بوون کە مابوونەوە؟ دکتۆر و ئاغا و کەشتیوان سمۆڵت و جۆیس و هەنتە و ئابراهام گرێی. Redruth was dead. Redruth مردبوو and we did not know what had happened to Jim Hawkins. و نەشمان دەزانی چی بەسەر جیم هۆکینز هاتووە. لێی بێخەبەر بووین. Then suddenly there was a call from outside. پاشان لە ناکاو دەنگێک لە دەرەوە هات. یەکێ لە دەرەوە بانگی دەکرد. Doctor, Squire, Captain, cried a voice. دەنگێک واتە کەسێک هاواری دەکرد. دکتۆر، ئاغا، کەشتیوان. And I ran to the door. بۆیە من ڕام کرد بۆ بەر دەرگاکە. And saw Jim Hawkins climbing safely over the stockade fence. جیم هۆکینزم بینی کە بەبێ مەترسی یاخود بڵین بە ساو و سەلامەتی بەسەر پەرژینی سەنگەرەکەدا سەردەکەوت. بەشی سێمی ئەپیسۆدی 6 I join the others. واتە پەیوەندی بەوانی ترەوە دەکەم. مەبەستی تاقمەکەی خۆیەتی. لێرەدا جیم دەگەڕێتەوە بۆ لای هاوڕەکانی. Jim Hawkins continues the story. جیم هۆکینز بەردەوامی بە گێڕانەوەی چیرۆکەکە دەدات. ڕەنگە بەلاتانەوە شتێکی نائاسایی بێت چکە چەندێ ڕێک پێشتر وتمان جیم بە سەلامەتی گەیشتەوە سەنگەرەکە. کەچی لێرەدا دووبارە جیم لە لای بێنگەن بەدەردەکەوێتەوە و بەسەرهاتی خۆی و بێنگەن دەگێڕێتەوە. خوێندکارانی عزیز بەشی دووەمی چیرۆکەکە لەلایەن دکتۆرەوە دەگەڕدرێتەوە تا ئەو کاتەی جیم دەگاتەوە سەنگەرەکە. بەڵام لەم بەشەدا جیم هۆکینز چیرۆکەمان بۆ دەگێڕێتەوە و بۆ خۆی بۆمان باز دەکات کە چۆن ناوچۆنی و بە چ ڕێگایەک دەگەڕێتەوە بۆ سەنگەرەکە. As soon as Bengen saw the flag on the stockade, هەر کە بێنگەن ئاڵاکەی لەسەر سەنگەرەکە بینی he stopped walking. دەستی لە ڕۆیشتن هەڵگرت. مەبەستی لەو ئاڵایە کە کاپتن سمۆڵت بەسەر لقی درەختێکی بەرزی دادا. دیارە ئاڵاکە وا دەردەکەوێت لە دوورە وەک بڵێ لەسەر سەنگەرەکە هەڵکرابێ. Now, he said, when you see your friends, tell the squire or the doctor to come and see me. وتی کاتێ هاوڕەکانت بینین بە ئاغایە بە دکتۆرەکە بڵێ کە بێن بۆ دیدەنیم. پێیان بڵێ بۆی بێن چاویان پێم بکەوێ. بێنگەن چۆن دەزانێت کە ئەوانەی لە نێو سەنگەرەکان هاوڕەکانی جیمن؟
دیارە بێنگەن پێی وایە کە ئەگەر تاقمەکەی سیلڤەر لە نێو سەنگەرەکە دابان ئەو کاتە جۆلی ڕۆجەری ئاڵای ڕەشی چەتەکان لەسەر سەنگەرەکە هەڵدەکرا نەنگ ئەم ئاڵا سپیە. You know where to find me. خۆت دەزانی لەکوێ دەمدۆزنەوە. Up in the woods where you saw me today. لەسەرۆی دارستانەکە ئەو شوێنەی ئەمڕۆ منت لێبینی. Tell them there's a good reason why I'm hiding. پێیان بڵێ هۆکارێکی گرنگ هەیە کە بۆچی من خۆم دەشارمە و خۆم دەرناخەم. Good, I said. Can I go now? وتم باشە دەتوانم ئێستا بڕۆم؟ The cannon suddenly started firing again. لەناکاو دووبارە تۆپەکە دەستی کردەوە بە تۆپ باران. دەستی کردەوە بە تۆپ هاوێشتن. And we ran in different directions into the trees. بۆیە ئێمە بە ئاراستەی جیاواز ڕامان کرد بۆ نێو درەختەکان. لێرەدا جیم و بێنگەن لە یەکتر دادەبڕێن. Slowly I went down the hill closer to the sea. بەهێواشی بە گردەکەدا ڕۆشتمە خوارەوە بۆ نزیک دەریاکە. And soon I could see the Hispaniola. و بەزوویی توانیم هیسپانیۆڵاکە ببینم. And I could see the Jolly Roger, the black flag of piracy, flying from his mast. و توانیم جۆلی ڕۆجەری ئاڵای ڕەشی چەتەکان ببینم کە بەدار ئاڵاکەیەوە دەشەکایەوە. As I was going down towards the Stockade, لە کاتێکا دەڕۆشتمە خوارەوە بەرەو لای سەنگەرەکە, I saw a large white rock some distance further along the beach. تاشەبەردێکی سپی گەورەم بینی کە مەودایەکی کەم لە کەنار ئاوەکەوە دوور بوو. I thought that this might be the rock that Bengen had spoken about. لام وابوو کە ڕەنگە ئەو تاشەبەردە بێ کە بێنگەن باسی لێوە کرد بوو. And that one day if I needed a boat, و ئەگەر بێت و ڕۆژە لە ڕۆژان پێویستم بە بەلەمێک بوو, I would know where to look. ئەو ساکە بزانم لەکوێ بە دوایدا بگەڕێم. There was a warm welcome for me at the Stockade. بەخێراتنێکی گەرمیان لێکردم لە سەنگەرەکە, and I happily told them my story. و منیش بە خۆشحاڵیەوە چیرۆکەی خۆمم بۆ گێڕانەوە. لێرە نامێ بچمە نێو تەفاسیلی چیرۆکەکەی جیمەوە. Later that evening we buried old Tom Redruth in the sand. درنگانی ئەو ئێوارەیە تۆم ڕێدروثی بە ساڵاتچوومان لە ناو لمدا بە خاک سپارد. And stood silently around him for a while. و بۆ ماوەیەک بەبێ دەنگی لە دەوری وەستاین وەکو ڕێزلێنانێک. Then we ate some meat and drank some brandy. پاشان هەندێک گۆشتمان خوارد و کەمێک شەرابیشمان خواردەوە. دیارە جیم هۆکینسیش بەشدار دەبێت لە ناشتنی تۆمدا. The squire, the doctor and the captain discussed what to do. ئاغا و دکتۆر و کەشتێوانەکە تاوتوێی ئەوەیان کرد کە چی بکەن. We had very little food. خواردنێکی زۆر کەممان پێما بوو. But it was decided that we would fight the pirates as best we could. بەڵام بڕیار درابوو کە بە باشترین شێوە بەو پەڕی توانامانەوە لەگەڵ چەتەکان بجەنگین. There were 15 of them now. ئەوان ئەو کاتە 15 کەس بوون, and 2 of those had been shot and hurt. و دوو لەو 15 کەسانە گولەیان بەرکەوت بوو, ئازاریان پێگەیشت بوو. To help us, on the other hand, و لەلایەکی تریشەوە بۆ هاوکاری ئێمە, there was also the rum the pirates were drinking. ئەو شەرابەی ئەو ڕەمەی کە چەتەکان دەیان خواردەوە لەلای ئێمە بوو. Though the pirates were half a mile away, هەرچەندە چەتەکان نیو میل لە ئێمە دوور بوون, we could hear them well singing and shouting late into the night. بەباشی گوێمان لە دەنگیان بوو کاتێ درنگانی شەو گۆرانیان دەوتن و هاتو هاواریان دەکرد. I was very tired. من زۆر هیلاک بووم, زۆر ماندوو بووم. And when at last I got to sleep, I slept like a log. کاتێ لە کۆتاییە چوومە سەر جێگا و خەوتم, I slept like a log. زۆر بەباشی خەوتم. To sleep like a log means to sleep very well. واتە زۆر بەباشی خەوتن. بەشی کۆتایی ئەپیسۆدی 6 Silver's Visit. سەردانەکەی سیلڤەر. لە بەشی کۆتایی ئەپیسۆدی 6دا سیلڤەر لەگەڵ یەکێک لە پیاوەکانی سەردانی سەنگەرەکە دەکەن, سەردانی دکتۆر و ئاغا و کاپتنەکە. دەیانەوێت لەسەر شتێک ڕێکەون و لە نێوان خۆیاندا ئاشتی بەرقەرار بکەن. I was woken up by the sound of voices early the next morning. جیم دەڵێ سەر لە زووی بەیانی داهاتوو بە دەنگی قسان خەبەرم بۆ. There's a white flag. I heard someone say, it's silver. گوێم لێ بوو یەکێ دەیوت ئاڵایەکی سپی دیارە, ئەوە سیلڤەرە. There was a man with silver who shouted, Captain Silver, sir, wants to talk and make peace. پیاوێک لەگەڵ سیلڤەردا بوو, هاواری کردوتی قوربان کاپتن سیلڤەر دەیەوێت قسەتان لەگەڵا بکە بۆ بەرقەرارکردنی ئاشتی. I don't know him. Who's he? cried the captain. کاپتنەکە هاواری کردوتی من نایناسم, ئەو کێیە؟
adding to himself, "So, it's Captain now, is it?" هەروەها ئەوەشی وت کەوایە ئێستا بووە بە کاپتن، وایە؟ And now Long John answered, "It's me." ئەم جارە Long John Silver وەڵامیدا وتی ئەوە منم. "These poor men chose me to be the captain after you deserted the ship." سیلڤەر دەڵێ ئەو پیاوە بە سەزمانانە منیان هەڵبژارد بۆی ببم بە کاپتن پاشەوەی ئێوە کەشتەکەتان جێهێشت. Desert واتە بەجێهێشتنی شتێک، دەست هەڵگرتن لە شتێک. دیارە پاشەوەی کاپتن سمۆڵت کەشتێکە بەجێ دێڵێت و بە یەکجاری وازی لێدێنێ، چەتەکان لە نێوان خۆیاندا سیلڤەر هەڵدەبژێرن بۆی ببێ بە کاپتنیان. "We want to talk to you and agree something." دەڵێ هاتووین دەمانەوێت قسەتان لەگەڵا بکەین و لەسەر شتێک ڕێبکەوین. And then Silver came up close to the fence. پاشان سیلڤەر هاتە سەرەوە بۆ نزیک پەرژینەکە، threw over his crutch and with a great effort managed to climb over. دارشەقەکەی هەڵدا ئەو دی و بە هەوڵێکی زۆرەوە توانی بەسەر پەرژینەکەدا سەرکەوێت. When he finally got near the log house, کاتێ لە کۆتاییە گەیشتە نزیک خانوەدارەکە، he sat down heavily on the sand. بە قورسی یاخود بڵین بە بێتاقەتی لەسەر لمەکە دانیشت. "Well, Captain," he said, "we want that treasure." سیلڤەر وتی کاپتن ئێمە ئەو گەنجینەیەمان دەوێت. "You've got a map, haven't you?" ئێوە نەخشەیەکتان پێ وانییە؟ "And we want it." ئێمە ئەو نەخشەیەمان دەوێت. "If you give us the map and stop shooting poor seamen," ئەگەر ئێوە نەخشەکەمان بدەنێ و دەست هەڵگرن لە تەقەکردن لەو دەریاوانە بە سەزمانانە، "we'll give you a choice." ئێمەش بژاردەیەکتان دەدەینە دەست. "You help us get the treasure, then you come with us on the ship." ئێوە هاوکارمان بن لە دۆزینەوەی گەنجینەکە، پاشان لەگەڵ ئێمە وەرن بە کەشتێکە. "And I promise you I'll leave you somewhere safe ashore." و بەڵێنتان پێدەدەم کە لە شوێنێکی سەلامەتی کەناراوەکە بەجێتان دێڵم، واتە لە شوێنێک کە بە ئاسانی بتوانن بگەڕێنەوە بۆ شوێنی مەبەست. "Or you can stay here." یاوە تا دەتوانن لێرە بمێننەوە. "We'll give you half of the supplies." ئەگەر لێرە بمێننەوە ئێمە نیوەی پێداویستەکانتان دەدەینێ. "And I promise I'll tell the first ship we see to come and get you." و بەڵێنیشتان پێدەدەم هەر کە یەکەمین کەشتیمان بینی پێی دەڵێم کە بێت هەڵتان بگرێ. کەواتە سیلڤەر بەڵێنی ئەویان پێدەدا کە لەگەڵ خۆیان هەڵیان بگرێت و لە شوێنێکی سەلامەتی کەناراوەکە بەجێیان بێڵێ، و ئەگەر لە دوورگەکەش بمێننەوە بەڵێنی ئەویان پێدەدات کە یەکەمین کەشتیان بینی پێی بڵێ کە بێ هەڵیان گرێ. "Now you'll hear me," said Captain Smollett. کاپتن سمۆڵت وتی ئێستا گوێتان لە من دەبێت. "If you come here one by one without guns," ئەگەر یەک بێن بۆ ئێرە بەبێ چەک، "I'll put you all in irons and take you home to England for a fair trial." هەمووتان کە لە بچە دەکەم و دەتان بەمەوە بۆ نیشتیمانی خۆتان بۆ ئینگلتەرا بۆ دادگایەکی دادپەروەرانە. دیارە لە بەرامبەر بەڵێنەکانی سیلڤەردا کاپتن سمۆڵتیش بەڵێن بە سیلڤەر دەدا کە بیانگەڕێنێتەوە بۆ ئینگلتەرا بۆی لەوێ دادگایەکی عادیلانە بکرێن. "If you don't, you are beaten anyway." و ئەگەر نێن هەر چۆنێ بێ ئێوە دۆڕاون. "You can't find the treasure." ئێوە ناتوانن گەنجینەکە بدۆزنەوە. "You can't sail the ship." و ناتوانن کەشتەکەش لێ بخڕن. "And you can't even fight us." و تەنانەت ناتوانن لەگەڵیشمان بجەنگن. "Now off you go." ئێستا گوم بن لە بەرچاوم، وەک چۆن بڵێ ملتان بشکێن و بڕۆن. Long John Silver was red with anger. Long John Silver لە تووڕەیان ڕەنگی سوور هەڵگەڕا. With much difficulty, بە زەحمەتێکی زۆرەوە he pulled himself along the ground to where his crutch lay. خۆی بەسەر زەوی داخشاند بۆ ئەو شوێنەی کە دارشەقەکەی لێبوو. Then he stood up and spat in the spring. پاشان هەستایە سەر پێ و تفێکی کردە نێو کانیەکەوە. Spat ڕابردووی فرمانی سپیتە واتە تفکردن. There, he cried. That's what I think of you. There واتە دەبڕۆ. سیلڤەر هاواری کردوتی دەبڕۆ. منیش هەر بەم جۆرە لێت دەڕوانم. چاوەڕوانی لەوە زیاترتان لێ ناکەم. اینجا هەڕەشەیان لێ دەکات دەڵێ چی؟ I'm gonna destroy this old stockade. شرط بێ ئەو سەنگەرە کۆنە تێک دەشکێنم. And those that die will be the lucky ones. ئەوانەی کە دەمرن لە خۆشبەختەکان دەبن. واتە هاوار بە حاڵتان کە بە زیندوی بکەونە بەردەستمان. بەڵایەکتان بەسەردێنین کە خۆزگە بە مردن بخوازن. And swearing loudly, he moved away. لە کاتێکا بە دەنگی بەرز ژنێوی دەدان دوورکەوتەوە. Pulled himself slowly over the fence and was gone.
بە هێواشی خۆی بەسەر پەرژینەکەدا ڕاکێشا و ون بوو دیار نەما. The captain soon made sure that we all had muskets and told us where to stand. کاپتنەکە هەرزوو خۆی دڵنیا کردەوەی کە ئایا هەمومان چەکمان پێە و پێیوتین کە لەکوێ بوەستین. چونکە سیلڤەر بە تووڕەی سەنگەرەکەی بەجێهێشت و هەڕەشەی ڕوخاندنی سەنگەرەکەی کرد. There were more of them than there were of us. ئەوان لە ئێمە زیاتر بوون. But at least we had the stockade. بەڵام هیچ نەبێ بەلایانی کەمەوە ئێمە سەنگەرەکەمان بەدەستەوە بوو. After an hour of waiting, پاش ساعتێک چاوەڕوانی, a group of mutineers suddenly appeared from the woods on the north side and ran towards the fence. لەناکاو تاقمێکی یاخیبووەکان لە لای باکووری جەنگەڵەکەەوە دەرکەوتن بەرەو پەرژینەکە ڕایان کرد. At the same time, shots came from the woods to the other side. وە لە هەمان کاتیشا گولە لە نێو جەنگەڵەکەەوە دەهاتن بۆ لایەکەی تر. The squire and Grey fired again and again from inside the log house. ئاغا و ئابراهام گرەی لە نێو خانوەدارەکەەوە بە بەردەوامی تەقەیان دەکرد. And hit 3 men as they climbed over the fence. و سێ کەسیان لە یاخیبووەکان پێکان کاتێ بەسەر پەرژینەکەدا سەردەکەوتن. 2 of them were shot dead. دوو لەو سێ کەسانە بە فیشە کوژران. And the third ran away. و سێمیشان ڕای کرد هەڵات. But 4 more had got inside the fence. بەڵام 4 پیاوی تر هاتبوونە دیوی ناوەوەی پەرژینەکە. And then they were on us with pistols and swords. پاشان بەرەمان شەو شمشێر کەوتنە سەرمان. یاخۆ بڵێن گەیشتنە سەرمان. One of the pirates put his hands on Hunter's musket. یەکێ لە چەتەکان دەستی لەسەر چەکی هەنتەردانا. Pulled it through the hole in the stockade wall. و بەنێو کونی دیواری سەنگەرەکەدا ڕاکێشا. واتە سیلاحەکەی هەنتەری بەنێو کونی دیواری سەنگەرەکەدا ڕاکێشا. And used it to hit Hunter hard on the head. هەر بەو چەکە بە توندی کەوتە سەر سەروی جۆلاکی هەنتەر. He fell to the floor and did not move. هەنتەر کەوتە سەر زەوی و جوڵەی نەکرد. We picked up swords and ran out of the house to fight. ئێمەش شمشێرمان تاودانێ و ڕامان کردە دەرەوەی خانوەکە بۆ ئەوی بجەنگین بۆ ئەوی شەڕ بکەین. I saw the doctor cut a man across the face. دکتۆرم بینی کە دەموچاوی پیاوێکی قەڵاشت پیاوێکی کوشت. And Abraham Grey cut down another man who was coming to attack me. و ئابراهام گرەیش پیاوێکی تری کوشت کە دەهات بۆی پەلاماری من بدات. After a few minutes of terrible fighting, پاش چەند خولەکێک لە شەڕێکی وەحشەتناک لە شەڕێکی سامناک, it was all over. هەموو شتێک کۆتایی پێهات. We had won. ئێمە شەڕەکەمان بردەوە. 6 of their men lay dead or dying. 6 لە پیاوەکانی ئەوان مردن یاخۆ بڵێن لە حاڵەتی گیانسپاردندا بوون. And the rest had run away. و باقی پیاوەکانی تریش ڕایان کرد و هەڵاتن. But when we went back to the log house, بەڵام کاتێ ئێمە گەڕاینەوە بۆ نێو خانوەدارەکە, we saw that Hunter was lying on the floor. بینیمان هەنتەر لەسەر زەوی کەوتبوو. Joyce had been shot dead. Joyce بە فیشەک کوژرا بوو, فیشەکی بەرکەوت بوو, مردبوو. And the squire was holding the captain who was badly hurt. ئاغاش کەشتێوانەکەی هەڵگرت بوو کە زۆر بە خراپی ئازاری پێگەیشت بوو. ئەمەش کۆتایی ئەپیسۆدی 6. ئێستا دەچینە لای پرسیارە وزاریەکانی پەیوەست بەم ئەپیسۆدە. Question number 1. Dr. Livesey and Hunter moved to the direction of the stockade because دەڵێ دکتۆر لیڤەسێی و هەنتە بەرەو ئاراستەی سەنگەرەکە جوڵەیان کرد بەرەو ئەوێ ڕۆیشتن چونکە A. Smollett told them لەبەرەوەی کاپتن سمۆڵت پێیوتن. B. Silver was there لەبەرەوەی سیلڤەر لەوێ بوو. C. Jim stayed there لەبەرەوەی جیم لەوێ دەمایەوە. D. They had seen it on the map لەبەرەوەی لەسەر نەخشەکە بینی بوویان. وەڵامی ڕاست هەڵبژاردەی دیە. دکتۆر و هەنتە بە ئاراستەی سەنگەرەکە ڕۆیشتن لەبەرەوەی they had seen it on the map لەبەرەوەی لەسەر نەخشەی گەنجینەکە پێشتر بینی بوویان. Question number 2. One of the squire's men was left on the ship to watch the 6 sailors that they did not trust. This man was Dash. یەکێ لە پیاوەکانی ئاغا لەسەر کەشتێکە بەجێ هەڵدرا بۆی چاودێری ئەو 6 دەریاوانانە بکات کە متمانەیان پێیان نەبوو. ئەم پیاوە کێ بوو؟ وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی B. Old Tom Redruth. واتە تۆم ڕێدروتی بە ساڵاچوو ئەو کەسە بوو کە لەسەر کەشتێکە بەجیانهێشت بۆی چاودێری ئەو 6 دەریاوانە بکات کە متمانەیان پێیان نەبوو. Question number 3.
Dr. Livesey decided to move the weapons and the supplies to the stockade because دکتۆر لیڤەسەی بڕیاریدا شەک و پێداویستەکان بگوازێتەوە بۆ سەنگەرەکە چونکە A. The squire was holding the captain لەبەرەوەی ئاغا کەشتیوانەکەی هەڵگرت بوو B. Jim was on the island alone لەبەرەوەی جیم بەتەنیا لە دورگەکە بوو C. The treasure was found by Bengan لەبەرەوەی گەنجینەکە لەلایەن بێنگەنەوە دۆزرابوویەوە D. The majority of the pirates didn't have guns لەبەرەوەی زۆرینەی چەتەکان چەکیان پێ نەبوو وەڵامی ڕاست بریتێر هەڵبژاردەی D. دکتۆر لیڤەسەی بڕیاریدا کە چەک و ئازوقە و پێداویستەکان بگوازێتەوە بۆ سەنگەرەکە لەبەرەوەی The majority of the pirates didn't have guns لەبەرەوەی زۆربەی چەتەکان چەکیان پێ نەبوو. Question number 4. Israel Hands was Flint's dash. Israel Hands کاتی خۆی چی فلین بوو؟ A. Gunner تۆپچی B. Cabin boy خزمەتکاری کەشتی C. Coxswain کەشتی لەخۆر D. Officer ئەفسەری فلین بوو وەڵامی ڕاست هەڵبژاردەی A. Israel Hands was Flint's gunner کاتی خۆی مەدفەع یاخۆ بڵێن تۆپچی فلین بوو. Question number 5. When the squire shot his muskets the shot hit کاتی ئاغات فەنگەکانی تەقان یاخۆ بڵێن تەقای کرد فیشەکەکە بەریەکێک لەمانەکەوت A. Silver B. Israel Hands C. Abraham Gray D. None of them وەڵامی ڕاست هەڵبژاردەی دیە none of them هیچ کامێکیان لەبەرەوەی لە چیرۆکەدا ئاماژە بەناوی ئەو کەسە نەکراوەکە فیشەکەی بەردەکەوێت. Question number 6. Was a good man and he always followed orders silently and well. یەکێک لەمانە پیاوێکی باش بوو و هەمیشە بە بێدەنگی و بە باشی فەرمانەکانی جێبەجێ دەکردن. ئەو کەسە کێ بوو؟ وەڵامی ڕاست هەڵبژاردەی A. Tom Redruth. Tom Redruth پیاوێکی باش بوو و هەمیشە بە باشی و بە بێدەنگی فەرمانەکانی جێبەجێ دەکردن. Question number 7. Choose the correct one. ڕاستەکەیان هەڵبژێرە. A. Captain Smollett knew about the ship that would be sent by Blandley. Captain Smollett دەیزانی دەربارەی ئەو کەشتەیە کە بڕیار بوو لەلایەن بلاندلیەوە بنێرێت. B. Silva had seen the treasure before he met Flint. Silva گەنجینەکەی بینی بوو پێشەوەی فلین بناسێ یاخۆ بڵێن پێشەوەی چاوی بە فلین بکەوە. C. Captain Smollett knew that Blandley will send a ship by the end of August. Captain Smollett دەیزانی کەوا بلاندلی کەشتێک دەنێرێت تا کۆتایی مانگی ئۆگست. D. Bengan decided to be a good gentleman of fortune. بێنگەن بڕیاریە کە ببێ بە خانەدانێکی خاوەن سامانی باش. وەڵامی ڕاست بریتێر هەڵبژاردەی A. Captain Smollett knew about the ship that would be sent by Blandley. Captain Smollett دەیزانی دەربارەی ئەو کەشتەی کە بڕیار بوو لەلایەن بلاندلیەوە بنێرێ واتە دەیزانی کە بلاندلی کەشتێکیان بەدووادا دەنێرێ. بەڵام ئاگادار بن لەگەڵ هەڵبژاردەی C لێتان تێک نەچێ. هەڵبژاردەی C دەڵێت چی؟ Captain Smollett knew that Blandley will send a ship by the end of August. نەخێر کاپتن سمۆڵت نەیدەزانی کە تا کۆتایی مانگی ئۆگست کەشتێکیان بەدووادا دەنێرێ. دەیزانی کە کەشتیان بەدووادا دەنێردرێت بەڵام نەیدەزانی بە دەقیقی چ کاتێک و لە چ ڕۆژ و بەروارێکدایە. Question number 8. The pirates started throwing cannonballs towards the stockade because چەتەکان دەستیان کرد بە هاویشتنی گولەتۆپ بەرەو لای سەنگەرەکە. چونکە A. They wanted to finish the balls. لەبەرەوەی دەیانویست گولەتۆپەکان تەواو بکەن. B. They saw the flag on it. لەبەرەوەی ئاڵاکیان لەسەر سەنگەرەکە بینیم. C. Dr. Livesey gave Silver the real map. لەبەرەوەی دکتۆر لیڤەسەی نەخشە ڕاستەقینەکەی دا بە سیلڤەر. D. Jim Hawkins wasn't there. لەبەرەوەی جیم هۆکینز لەوێ نەبوو. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی B. چەتەکان دەستیان کرد بە هاویشتنی گولەتۆپ بەرەو سەنگەرەکە لەبەرەوەی They saw the flag on it. لەبەرەوەی ئاڵاکیان لەسەر سەنگەرەکە بینی و ئاڵایی کە کاپتن سمۆڵت بەسەر لقی درەختێکی بەرزی دادا. Question number 9. Got the rest of the supplies at low tide, so everyone inside the stockade had enough food for. یەکێ لەمانە تێگڕای ئازوقەکەیان برد لە کاتی کشانەوەی شەپۆلەکان بۆیە هەموو ئەوانەی کە لەنێو سەنگەرەکەدا بوون خۆراکی پێویستیان پێ بوو بۆ ماوەی وەڵامی ڕاست برتیە هەڵبژاردەی D. 4 or 5 of the mutineers got the rest of the supplies at low tide. 4-5 لە یاخیبووەکان تێگڕای ئازوقەکەیان برد لە کاتی کشانەوەی شەپۆلەکان بۆیە هەموو ئەوانەی کە لەنێو سەنگەرەکەدا بوون خۆراکی پێویستیان پێ بوو بۆ ماوەی only 10 days بۆ ماوەی تەنها 10 ڕۆژ.
Question number 10. As soon as Bengen saw the dash, he asked Jim to tell his friends to come and meet him. هەر کە بێنگەن یەکێک لەمانەی خوارەوەی بینی داوای لە جیم کرد کە بە هاوڕەکانی بڵێ بێن بۆ دیدەنی کردنی بێن چاویان پێ بکەوێ. A. Jolly Roger, the black flag of piracy. هەر کە جۆلی ڕۆجەری ئاڵای ڕەشی چەتەکانی بینی. B. The two men who were waiting in each of the boats. هەر کە ئەو دوو پیاوانەی بینین کە لەناو هەر یەکێک لە بەلەمەکان چاوەڕێیان دەکرد. C. Flag that Captain Smollett put on the wooden house. هەر کە ئاڵاکەی بینی کە ئەو ئاڵای کە کاپتن سمۆڵت لەسەر خانوەدارەکە هەڵی کردبوو. D. Magistrates moving towards the inn. هەر کە دادپرسەکانی بینین کە بەرەو میوانخانەکە دێن. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی C. هەر کە بێنگەن saw the flag that Captain Smollett put on the wooden house. هەر کە بێنگەن ئەو ئاڵایی بینی کە کاپتن سمۆڵت لەسەر خانوەدارەکە هەڵی کردبوو. He asked Jim to tell his friends to come and meet him. داوای لە جیم کرد کە بە هاوڕەکانی بڵێ بێن بۆ دیدەنی کردنی. Question number 11. Choose the name of the black flag of piracy in the story. ناوی ئاڵای ڕەشی چەتەگەری لەناو چیرۆکە هەڵبژێرە ئاڵای ڕەشی چەتەکان. وەڵامی ڕاست هەڵبژاردەی بیە Jolly Roger. Jolly Roger ناوی ئاڵای ڕەشی چەتەکانە. Question number 12. The poor man, the pirates, chose Silver to be the captain. پیاوە بە سزمانەکان واتە چەتەکان سیلڤەریان هەڵبژارد بۆی ببێ بە کاپتنیان. A. When Bill was dead. کاتێ بیل مرد. B. After Smollett had deserted the ship. پاژۆی سمۆڵت کەشتێکەی بەجێشت و دەستی لە کەشتێکە هەڵگرت. C. After Silver made a bargain with the doctor. پاژۆی سیلڤەر ڕێکەوتنی کرد لەگەڵ دکتۆرەکە. D. When Trelawney decided to lead the voyage. کاتێ ترلاونی بڕیاریدا ڕابەرایەتی گەشتە دەریایەکە بکات. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. ئەو پیاوە بە سەزمانانە یاخۆ بڵێن چەتەکان سیلڤەریان کرد بە کاپتنی خۆیان وە کاپتن هەڵیان بژارد After Smollett had deserted the ship. پاژۆی کە کاپتن سمۆڵت دەستی لە کەشتێکە هەڵگرت یاخۆ بڵێن کەشتێکی بەجێشت. Question number 13. The pirates chose Long John Silver to be the captain of Hispaniola. چەتەکان لۆنگ جۆن سیلڤەریان هەڵبژارد کە ببێ بە کاپتنی هیسپانیۆڵاکە تاوانم پرسیارەش لەگەڵ پرسیاری 12 هەمان شتە هەمان مەفهومە فۆرمەکەیان کەمێک جیاوازە. A. After they found Bengen. پاژۆی بێنگەنیان دۆزیەوە. B. After Smollett had deserted the ship. پاژۆی سمۆڵت کەشتێکەی بەجێهێشت. C. When Squire became the admiral. کاتێ سکوایە کاتێ ئاغا بوو بە ئەدمیرال. D. When Livesey treated two injured pirates. کاتێ دکتۆر لیڤەسەی چارەسەری دوو چەتە بریندارەکەی کرد. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. After Smollett had deserted the ship. پاژۆی کە سمۆڵت وازی لە کەشتێکی هێنا و بەجێهێشت. Question number 14. Long John Silver promised Captain Smollett to leave them on the island until the dash. Long John Silver بەڵێنی بە کاپتن سمۆڵت دا کە لە دورگەکە بەجێیان بێڵێت و A. First ship they meet to come and take them. یەکەم کەشتیان کە بینی پێی بڵێ بێت و هەڵیان گرێ. B. Doctor to have a bargain. بە دکتۆرەکە بڵێ کە ڕێکەوتنێک بکەن. C. Man of the island to move the treasure to his secret cave. بە پیاوەکەی دورگەکە بڵێ کە گەنجینەکە بگوازێتەوە بۆ ئەشکەوتە نهێنیەکەی. D. Crew to go back to England for a fair trial. بە تاقمەکە بڵێ کە بگەڕێنەوە بۆ ئینگلاند بۆ دادگایەکی دادپەروەرانە و عادیلانە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. لۆنگ جۆن سیلڤە بەڵێنی بە کاپتن سمۆڵتدا کە لەسەر دورگەکە بەجێیان بێڵن و tell the first ship they meet to come and take them. و یەکەم کەشتیان کە بینی پێی بڵێن بێت و هەڵیان گرێ. Question number 15. The Captain Smollett promised the cook to dash. کاپتن سمۆڵت بەڵێنی بە چێژلێنەرەکەدا واتە بە لۆنگ جۆن سیلڤەر کە چی بکە. A. Give him 2,000 coins. 2,000 سکەی بداتێ. B. Take Bengen's boat and ride the sea. بەلەمەکەی بێنگەن ببات و سواری بێت بە دەریادا. C. Send him to the Stockade. بینێرێ بۆ سەنگەرەکە. D. Take him home to England for a fair trial. بیباتەوە بۆ نیشتیمان بۆ ئینگلتەرا بۆ دادگایەکی دادپەروەرانە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. کاپتن سمۆڵت بەڵێنی بە چێژلێنەرەکەدا واتە بەڵێنی بە لۆنگ جۆن سیلڤەردا کە
to take him home to England for a fair trial کە بیباتەوە بیگەڕێنەوە بۆ نیشتیمان بۆ ئینگلتەرا بۆ دادگایەکی عادیلانە. Question number 16. Captain Smollett said one of the followings to Silver. Captain Smollett یەکێک لەم قسانەی خواردەوەی بە Silver وت. A. That Silver couldn't sail the little boat. کە Silver ناتوانێت بەلەمە بچووکەکە لێ بخڕێ. B. Silver's men couldn't fight Smollett's group. کە پیاوەکانی Silver ناتوانن شەڕ لەگەڵ گروپەکەی Smollett بکەن. C. and B together AUB بەیەکەوە. D. Silver should turn back because Smollett couldn't go on. Silver پێویستە پاشەکشە بکات بگەڕێتەوە چونکە Smollett نەیتوانی بەردەوام بێ. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. کاپتن Smollett یەکێک لەمانەی بە Silver وت پێیوت کە ئێوە ناتوان شەڕی ئێمە بکەن. Silver's men couldn't fight Smollett's group. واتە پیاوەکانی Silver ناتوانن شەڕ لەگەڵ گروپەکەی Smollett بکەن. Question number 17. Choose the correct one. وەڵامی ڕاست هەڵبژێرە. A. Dr. Livesey left Joyce on shore to watch the 6 sailors that they did not trust. دکتۆر لیڤەسەی جۆیسی لە کەناراوەکە بەجێهێشت بۆی چاودێری ئەو 6 دەریاوانە بکات کە متمانەیان پێیان نەبوو. B. The third trip was dangerous. کەڕەتی سێم ترسناک بوو because there were 2 men on each boat. چونکە هەر بەلەمە و 2 کەسی تێدا بوو. C. Captain Smollett did a mistake when he put a flag on Tom's body. Captain Smollett هەڵەی کرد کاتێ ئاڵاکەی بەسەر لاشەی تۆم دادا. D. Silver decided to destroy the Stockade because Captain Smollett refused to his suggestions. Silver بڕیاریە سەنگەرەکە تێک بشکێنێ و تێکی بدا چونکە Captain Smollett پێشنیارەکانی ئەوی ڕەت کردەوە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. Silver decided to destroy the Stockade. Silver بڕیاریدا سەنگەرەکە تێک بشکێنێ because Captain Smollett refused to his suggestions. چونکە Captain Smollett پێشنیارەکانی ڕەتکردنەوە. تا ڤیدیۆیەکی تر و ئەڵقەیەکی تری چیرۆکی دورگەی گەنجینە بەخوای گەورەتان دەسپێرم. هەر شاد بن.